لەوانەیە وا هەیە بڵێ مامۆستا جا ئاخر ئەمە قورئانم حەز لێ بخوێنم و پێم خۆشە بیخوێنم، ئەو هەموو ئەجرەت باس کرد، بەڵام وەڵای قورئانم ڕەوان نییە. با بچینە خزمەت فەرموودەیەکی تر کە ئیمامی مسلم ڕیوایەتی کردووە، هەروەکو پێغەمبەری خوا دەفەرمێ صلی الله عليه وسلم: الماهر بالقرآن مع السفرة الكرام البررة. ئەو کەسەی کە ماهیرە لە قورئان بە تەجویدێکی جوان زۆر بە ڕێک و ڕەوانی قورئان دەخوێنێ، لەگەڵ کێیە؟ مع السفرة الكرام البررة، لەگەڵ فریشتە چاک و باش و گەورەکانی خوایە. مع السفرة الكرام البررە. بەڵام ئەو کەسەی کە قورئان باش نازانێ، ئەوەی کە قورئان دەخوێنێ چۆن دەخوێنێ؟ يتتعتع فيه وهو عليه شاق، یعنی بە عینجە دەیخوێنێتەوە و زۆر پێوە هیلاک دەبێ هەتا ختمەکی دەکا، چۆن دەڵێ ئاوی چاوی دەچێ، ئەوە زۆر خێری زیاترە لەوەی کە قورئانەکەشی ڕەوانە. بۆ؟ لەسەر هەر پیتێک کە دەیخوێنێ دوو جار خێری دەگاتێ. وهو عليه شاق، چونکە ئەو پێوە ماندوو دەبێت لە کاتێ ئەوەی کە دەیخوێنەوە خێرێک لەسەر ماندووبوونێکیش خێریکەی دەگاتێ. مەڵێ قورئانم ڕەوان نییە، لەگەڵی بڕۆ، لەگەڵی بیخوێنەوە. با ئێمە لەگەڵ قورئانا بژین. جا بۆیە فرسەتێکە ئەوڕۆ گوێگرتن لە قورئان. جا ئینسان جاری وایە کە قورئان دەخوێنێ تەماشای پیتەکەی دەکەی خێرێکە، گوێ لێ دەبێتەوە لە خۆت خێرێکە، دەشیڵەی خێرێکە، ئەوەش هەموو هەیە. ئەوی قورئانیش نازانێت ئێ خۆ هەر گوێی لێ بێ خێری گوێی دەگاتێ، تەماشای قورئان دەکا خێری دەگاتێ، بە پێوە ڕادەوەستێ لە دوو ئیمام خێری دەگاتێ. بەڵام توخوا بۆ ئێمە قورئان نەزانین؟ بە تایبەتی ئەو وەسائلی فێربوونی قورئان، خیرکم من تعلم القرآن وعلمه، چاکترین کەس لە ئێوە کەسێ فێری قورئان بووە خەڵکیش فێر دەکات. بۆ قەدر بۆ پێ دەوترێ قەدر؟ خوا نەیفەرمووە لە شەوی لەیلەت القەدردا دنیام دروست کردووە بۆیە وا بکەن یان ئەو شتەم کردووە. دەفەرمێ إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر. إنا أنزلناه، أنزلناه، ئێمە قورئانمان نازڵ کردووە. قورئانی چۆن نازڵ کردووە کێ دەزانێ؟ چۆن قورئان نازڵ بووە لە ڕەمەزانە؟ ئێ خۆ پێغەمبەر وەختی لە ئەشکەوتی حیڕا بوو کوا ڕەمەزان بوو؟ کێ بوو؟ قورئان چۆن دابەزی؟ لە لەوح المەحفوظەوە قورئان دابەزی بۆ کێ؟ بۆ کوێ؟ بۆ بەیت العزە، بۆ ئاسمانی یەکەمی دنیا، جملة واحدە، هەمووی پێکەوە دابەزی. قورئان پێکەوە هاتەوێ. ئەو جار لە ماوەی 23 ساڵدا بەپێی زروف و ئەحداس و پرسیار و وەقایعەکان خوای گەورە قورئانی دابەزاند.